سڵاوتان لێبێ بەڕێزان. زۆر جار گوێمان لێ بێ کە دەڵێن تەنانەت مەلاش هەڵە دەکات. هەڵەکردن شتێکە لەگەڵ هاتنی مرۆڤ بۆ سەر زەوی ئاسایی مرۆڤ تووشی هەڵە بێ، بەڵام ئەوەی کە گرنگە مرۆڤ بتوانێ ئەزموون و سوود لەو هەڵانە بکا کە کردوویەتی. لەگەڵ مابت بەرنامەم جارەمان باسی هەڵەکردنەکەین، بزانین کێ هەیە کە هەڵەی نەکردبێ و هەڵەکردن تا چەند ئینسان فێری ئەوە کا جارێکی تر بەو ڕێگایە نەڕواتەوە. ئەگەر جارێک کەسێک هەڵەی کرد ئەمە شایەنی بەخشینە، بەڵام ئەگەر دووبارە بوویەوە شایەنی ئەوەیە جارێکی تر ببەخشرا یاخود نا؟ لەگەڵ مابن باسی هەڵەکردنەکەین، ئێوەش بینەری وەڵامی بەشداربووی بەرنامەکە بکەن. ئەڵێن هەموو ئینسانێک لە ژیانیا تووشی هەڵە بێت. ئەخە هەڵە هەڵە تا هەڵە فەرقی هەیە. بڵێن وەکو هەڵە کە ئێستا من کاتی خۆی بڵێن لە تەمەنێکی مناڵی چووم بۆ پێشمەگاتی، وانە هەڵە بووم، وانە پێت وایە هەڵە بوو؟ پێم وابوو هەڵە بوو، بۆی ئەم ئازادیە نەما لەوە کە ئێمە بڵێن کاتی خۆی بڵێن کە خەباتمان کرد بۆ ئەم میلەتێک کە میلەتەکە بێتە سەر ڕێیەکی ڕاست، ئەمە ڕاست نەبوو. باشە ئەڵێن هەموو ئینسانێک هەڵە ئەکا، بەڵام گرنگ ئەوەیە دەرس لەو هەڵانە وەربگرێت، دووبارەی هەر نەکاتەوە هەڵەیە. دووبارەی ناکاتەوە، بەڵام خۆ دووبارەکردنەوە چیە؟ تازە پەشیمانی دادی من دەدا کە تەمەنەکەم هەموو ڕۆی لەسەر کورد و کوردایەتی. یانی هەندێ هەڵە هەیە گەورەیە، هەندێ هەڵە هەیە شەوێ بچووکە. باشە قەت هەڵەیان بەرامبەر کردووی؟ هەڵە کراوە چۆن، بەڵام منیش لێبوردەم هەیە. کاردانەوە چی بووە؟ کاردانەوە هەر سوپاست دەکەم تەواو. هیچ یانی کاردانەوەیەکی هینت نەبووە دوای لێ پەشیمانی؟ نا هەر با هەر هەڵە بکەن و من هەر چاک دەبم لەگەڵیان. یانی پێت وایە بە چاکبوون ئەتوانی ئەوان بگۆڕی؟ بەڵێ ئەگەر هەر جوابت نەداوە هەر چاک بووی لەگەڵیانە بۆ خۆی چاک ئەبێتەوە. زۆر باشە ئەڵێن ئەگەر بچووک هەڵە بکات تا ڕادەیەک ئەهوەنترە، بەس گەورە هەڵە بکات ئەڵێن گەورە هەڵە بکات بچووکەکانیش بەدوایە تووشی هەڵە. نا هەڵە هەر هەڵەیە بچووک بیکا یان گەورە بیکا هەر هەڵەیە. یانی لای تۆ هیچ فەرقی نییە؟ نا هیچ فەرقی نییە. باشە چی بکەین لە کاتی هەڵەکردن باشە یان کاتی هەڵەما بەرامبەرە کردن؟ سەبر. بۆچی سەبر؟ ئەی سەبر سەبر تەواو. هەیە تووڕە بێ قسە ئەڵێ، هەیە بۆ نمونە کاردانەوەی خراپی بێ. با تووڕە بێ چیە؟ یانی تۆ سەبرەکە هەڵەبژێری. سەبرەکە هەڵەبژێری باشترە. قازانجەکەی سەبر هەڵبژێری. ئەی چۆن؟ بۆچی؟ لەبەرئەوەی کە تۆ کە سەبرەکەت هەڵبژ ئێمە ئێستا دوو کەس بەرامبەرین بەڵێ تۆ هەڵە دەکەی من لێت دەبورم ئەی ئەگە هەردووکمان هەڵە بکەین وەزعەکە خراپترە. خراپتر دەبێ بەڵام ئەگە من داوای لێبوردنی لێ بکەم قەیسەکە با ئەو هەڵەی کرد من داوای لێبوردنی لێ کەم. یانی بەو سەبر گرتن و داوای لێبوردنە چۆن ئەڵێی ئاگرەکە کوژێتەوە. بەڵێ زۆر زۆر. تەبعەن هەموو کەسێک مەعسومە ئیلا خوا نەبێت بۆ هەڵە کردن وە هەموو ئینسانێکیش ئەگەر هەڵە نەکا فێری ئیشی ڕاستی نابێ لە هەڵەکەوە خۆت چاکەکەی کە بتوانیت ئیشەکانێ کارەکانێ قسەکانێ ڕاستەوە کەی. کەواتە هەڵەکردنەکە جۆرێک ڕێنیشاندانی مرۆڤە. بۆ ئەوەی بتوانی بێیتە سەر سکەی خۆت بتوانی ڕاستی کەیتەوە ئەو کارانە چونکە ئەگەر هەموو ئینسانێک هەر ڕاستەو ڕەوان بڕوا من لەو قەناعەتەیام خەلەلێکی تیایە ناکرێت یەعنی تۆ لە هەموو شتێکا هەر ڕاستەو ڕاست بێت یەعنی هەڵە ئەکەی هەڵەکان دەرەجاتی هەیە هەڵەیەک هەیە کە ئەمە عەمدیە وە بەعزە هەڵەیەکیش هەیە عەفەویە یەعنی ئاگات لێ نیە کە کراوە یەعنی لێ نەکۆڵیوەتەوە یا بەتەما نەبوویتە بیکەی هەڵەو کردووە بەڵام لەو کاتەیا کە تۆ هەڵە ئەکەی ئەو هەڵەیە بۆ تۆ ئەبێتە وانەیەک ئەبێتە دەرسێک کە بۆ داهاتوو لەو جۆرە بابەتانە کە توش بوو هەڵە نەکەیتەوە. هەم خۆت و هەم ڕێنمایی ئەو کەسانەیش ئەکەی کە بەو ڕێگایە نەڕۆن. بەڵێ. زۆر جار کەسانی بە ئەزموون ڕێ نیشانی خەڵکی دیکە ئەدەن بەڵام هەتا کەسەکە ئەزموونی نەکا ڕەنگە ئەو قەناعەتەی بۆ دروست نەبێ کە بەو ڕێگایە نەڕوا. بەڵێ ئێستا مەسەن زۆر جار هەیە پێی ئەڵێی کاکە تۆ بەو ڕێگایە مەڕۆ، مەڕۆ بۆ وڵاتێک کە بە پێ بێ تووشی خەلەل یەی تووشی ناڕەحەتی دێی ئەم شتان نا بابە من دەرەچم و وا ئەکەم و وا ئەکەم کە خۆی ئەگاتە قومەی شوێنەکە ئەگاتە ئەو شوێنە ئەو کاتە هەست بە وا ئەکا کە ئەو قسانە ڕاست بووە. کە هەڵەکە ئەچێژێ ئەنجا قەناعەتی بۆ دروست. قەناعەت بەو ڕاستیە ئەکا. کەواتە مرۆڤ پێکهاتەی مرۆڤ بەو شێوازەی ئەبێ ئیلا هەڵە بکات. وەڵاهی خۆ وەکو وتویانە مەلاش هەڵە ئەکا و عالمیش هەڵە ئەکا و ئەوانەی کە زانیارن و زانشتیش ئەڵێنەوە هەر هەڵە ئەکا مامۆستایەک لەوانەیە کە خۆی خەبیرە یا ئوستازی بەرنامەیەکە یا پرۆگرامێکە یا وانەیەکە لە وانە باشەکان. لابد وان هەڵەی تیایە جاری وا هەیە قوتابیەکە بۆی ڕاست دەکاتەوە تەبیعی شتێکی نۆرمەڵە. سڵاوت لێ ناو چیە؟ ساند. ساند؟ بەڵێ. کاک ساند پۆلی چەنی؟ پۆلی نۆم. زۆر باشە کاک ساند توشی هەڵە بووی قەت؟ بەڵێ زۆریش. هەڵەت کردووە یا هەڵەیان بەرامبەر کردووی؟ هەڵەم کردووە هەڵەش هەڵەشیان بەرامبەر کردووم. باشە ئەو هەڵانە ئەو هەڵانەی کە بەرامبەریان کردووی ئەو کاتە هەڵوێستت چی بووە کە هەڵەیەکیان بەرامبەر کردووی؟ وەڵا هەڵوێستم هیچ نەبووە بەس دامە دە دەست خوا و وازم لێ هێنا. باشە زۆر جار ئەڵێن هەڵەکردن ئینسان فێری شتیش ئەکا. بەڵێ ڕاستە لە جا لە ڕۆژی ئەمڕۆیا گەورەکان یانی بە پێوی ئەزموونیان زۆرترە هەڵە کەمتر ئەکەن بەڵام تەمەنی هەرزەکاری و مناڵ هەڵەی زۆرە چونکە ڕێنیشاندەریان نییە. زۆر جار ئەڵێن ئەگەر بچووک هەڵە بکات تا ڕادەیەک ئاساییترە بەس ئەگەر گەورە هەڵە بکا بچووکانیش بە دوای هەڵەکە بچووکیش بە دوای کاتن بەڵێ. باشە خۆت هیچ هەڵەیەکت کردبووە یانی دەرست لێ وەرگرتبێ زانیبێتی ئیتر ئەم ڕێگەیە هەڵەیە؟ دەرسیشم لێ وەرگرتووە بەڵێ. دەرست لێ وەرگرتووە؟ بەڵێ. چ کەسێک هەیە کە هەڵە نەکات؟ هیچ کەس. پێت وایە هەموو کەسێ هەڵە کات؟ بەڵێ. باشە تۆ چۆنی؟ چۆنی باشی برا؟ ناوت چیە؟ ناوم سەهەندە منیش. هەردووتان سەهەندن؟ وەرە ئێرە یانی سەهەند و سەهەند برادەرن. بەڵێ. زۆر باشە. بیستووتە ئەڵێن تەنانەت مەلایش هەڵە ئەکات؟ ئەرێ وەڵا. ئەوە یانی چی ئەو قسەیە؟ تۆ چۆن لێی تێئەگەی؟ یانی هەموو کەسێ هەڵە ئەکات لە ژیانی خۆیا و پەشیمانە و. هەڵە کردن. بەڵێ. خۆت تووشی هەڵە بووی؟ بەڵێ زۆر. چیت یانی چیت کردووە زانیوتە ئیتر ئەم ڕێگەیە هەڵەیە؟ وەڵا ئیتر هەموومان هەڵەمان کردووە و دوایی لێی پەشیمان ئەبینەوە بۆ نمونە شەڕێ بکەی لێی پەشیمان ئەبیتەوانێ هەر هەڵەیە بکەی تر. یان زۆر جار قسەی ناخۆش ئەکەی لە کاتی توڕە بوونیا دوایی پەشیمان ئەبی خۆزگە ئەو قسەیەم نەکردایە. ئەرەوەڵا بۆ نمونە لە کاتێکا لە شەڕێکا بی جوێنێکی پیس ئەدەی و دوایی پەشیمان ئەبی خۆزگە وام نەوتایە. بەڵێ. باشە ئەی هەڵەیان کردووە بەرامبەرت؟ وەڵا هەڵەیان کردووە بەرامبەرم. منیش هەڵەم کردووە بەرامبەر خەڵک. باشە ناخۆش بوو ئەو هەڵەیان کە بەرامبەر کردووی؟ ئارەوەڵا. چی هەڵوێستت چی بووە کاردانەوەت چی بووە کاتێ ئەو هەڵەیان کردووە بەرامبەر؟ وەڵا لە توڕایە تر هیچی بۆ ناوترێ. ئارەوەڵا ئارەوەڵا. زۆر باشە ئەڵێن زۆر جار بچوکەکان هەڵە ئەکەن بەڵام مەترسیەکە ئەوەیە ئەگەر گەورەیە هەڵە بکا بچوکانیش بەدوای ئەڕۆن. ئارەوەڵا وایە؟ ئارەوەڵا. باشە تۆ بۆ هەڵەکردن سوود لە کێ وەرەگری یان بۆ نمونە وەڵا لە گەورەکان. ئەبێت لە گەورەکان چاو لە گەورەکان کەین گەورەکان چیان کرد ئەمەش بەدوای ئەوانە کردین یانی ئەگەر گەورەیەک هەڵەی کرد بچووکیش بەدوای ئەڕۆ. ئەرەوەڵا. بەڵام ئەگەر هەڵەیەکت بەرامبەر کەن ئەبێ چۆن مامەڵە بکەیت؟ وەڵا ئەگەر هەڵەیەکت بەرامبەر کەن ئەبێت تۆزە لەسەر خۆ بی لێیان خۆش بی لەبەر خوای گەورە. باش بێت هەر قابیلی غەڵەتە یانی کەسەکە هەر غەڵەت دەکات مەرج نیە کە هەر جۆرە کەسێک بی لە هەچ بوارێکا بێ لە هەچ جێگایەکا بێ کە تۆ هیچ غەڵەتێکت نەکرد. یانی هەموو ئەو مرۆڤانەی لەسەر زەویا هەن بە بێ جیاوازی تووشی هەڵە ئەبن. بەڵێ. باشە بەڵام ئەڵێن هەڵە کردن زۆر جار فێری ژیانیشت ئەکا شتت فێر ئەکا کاتێ ئەم هەڵە ئەکەوی پیای تێپەڕی فێری شتی تریش ئەبی. زۆر ڕاستە وایە وایە بەڵێ. تۆ لە ژیانی خۆتا یانی ئەوەت بەسەر هاتووە؟ تەبعەن ئەرەوەڵا. تووشی هەڵە بووی؟ بەڵێ بەڵێ بە تەئکیدی. دوایی چۆن؟ دەرزی لێ وەرەگری بۆ دەبێ بە دەرزێک بۆ جارێکی تر دووبارەی ناکەیتەوە. زۆر جار ئەڵێن ئەو کەسانەی ئەزموونیان هەیە ڕێنمایی خەڵکیش بکەن خەڵک زۆر وەری ناگرێ هەتا خۆی هەڵەکە نەکات. بە تەئکیدی وایە ئەرێ وەڵا زۆر زۆر ڕاستە بەڵێ. کە خۆی هەڵەکەی کرد و شتەکەی چەشت ئەنجا ئیتر قەناعەتی بۆ دەبێت. بەڵێ بە تەئکیدی وایە. کاتێک کەسێ هەڵە ئەکا چۆن مامەڵەی لەگەڵا بکەیت؟ باشتر وایە بۆ نموونە نەرم بی لەگەڵیا بزانین کی ئەو هەڵەیە جێی قابیلی قبوڵە یان جێی قبوڵ نیە هەموو غەڵەتێک هەموو کەسێک غەڵەت دەکات بەڕاستی. هەڵەیان بەرامبەر کردووی؟ ئەی چۆن ئەرەوەڵا. کاردانەوەت چ بوو؟ هیچ هیچم نەبووە. هیچت نەوتووە؟ هیچم نەوتووە نا. بۆ یانی بێدەنگی هەڵبژارد؟ لەبەرئەوەی ئەو کەسانەی کە هەڵەو لەگەڵ ئاغن دایمەن یان کەسی ناسیاوە یان برادەرە یان کەسێکتە تۆ نزیکی لێوەی ڕۆژێ لە ڕۆژان ئەویش غەڵەت دەکات تۆش پێی ئەڵێی تۆ ئەو ڕۆژە ئەو غەڵەتەو کرد ئەوە ئاوا هەیە. یانی بە تەبعی وەرەگری؟ غەڵەتێکی تر بەڵێ بەڵێ. ئاساییە بەس ئەگەر شتەکە دووبارە بۆ ئیتر وردە وردە لە تەبعی دەرەچێ. ئەگەر ئەو کەسە چەند جار هەڵەی کرد بەرامبەر. بەڵێ بەڵێ گەر لەسەر هەمان شت بێ بە تاکیدی یانی ئەو کەسە بە دەستی ئەنقەست وا ئەکا لەگەڵ تۆ. قەت هەڵەیان کردووە بەرامبەرت؟ کەس. چۆن؟ کەس. هەڵەی بە کەس هەڵەی بە من نەکردو من هەڵەم بە کەس نەکردوە. باشە ئەڵێن هەموو ئینسانێ لە ژیانیا توشی هەڵە کردن ئەبێ. نازانم. شتی وا نەبووە. نەبووە. نەبووە عەقڵم نەیبڕێ. مێشکی خۆ بەکار بێنە هەڵە ناکەیت. باشە بەڵام ئەڵێن زۆر جار ئەو کەسانەی هەڵە ئەکەن هەڵەکردن فێری ئەوەیان ئەکا جارێکی تر بەو ڕێگایە نەچنەوە. نازانم ئەوەیان. داوای لێبوردن ئەکەم. ئەوە بۆ ئەوەیە ئەگەر یەکێ هەڵەیەکی دەی بورێی یانی هەموو کەس توشی هەڵەیە بێ نەم دنیایە. تەنانەت ئەگەر مەلاش بێ. ئەگەر مەلاش بێ ئەگەر هاوڵاتی بێ ئەگەر گەنج بێ ئەگەر پیر بێ هەموو کەس قابیلیەتی هەڵەیە. باشە ئەڵێن زۆر جار هەڵەکردن فێری ژیانیشمان ئەکا کە چۆن بژین. بەڵێ ئەڵێ ئەگەر سوار نەگلێ نابێ بە سوار یانی ئەگەر ئەم سوارە سوار نەبوو جارێ کەوتە خوارەوە شوێنێکی بینار بوو ئەم جارە ئەبێت بە سوارێکی باش یانی ئەگەر تۆ هەڵەیەکە کرد تووشی کێشەیەکی قورس و ناڕەحەت بوویت جارێکی تر دووبارەی ناکەیتەوە. باشە هەڵەیان کردووە بەرامبەرت؟ وەڵایی زۆر جار کردویانە بەڵام من خۆم بێدەنگ کردووە. بۆچی بێدەنگی هەڵبژاردووە؟ وەڵا لەبەرئەوەی ئەو هەڵە بووە ئەگەر من وەک ئەوی هەڵە بم تووشی کێشەی گەورەیە بین. یانی بێدەنگی و سەبرەکە کێشەکە حەل ئەکات؟ زۆر لەوە ئا حەلی ئەکات لەبەرئەوەی ئاگر و بەنزین ئەگەر لە یەکیان دوورخەیتەوە زۆر باشە گڕ ناگرێت. ئاگرەکە وردە وردە ئەکوژێتەوە. ئا ئەکوژێتەوە ئەگەر من ئەو بەنزینەکە بوایە و من ئاگرەکە بوومایە یەکترمان ئەسووتاند. ڕاستە بەڵام بە سەبرەکە ئەبیتە ئاو و ئاگرەکە. بە سەبرەکە وردە وردە چاک ئەبێت و ڕوو باشی ئەڕوا ئیشەڵا ئەویش نەرم ئەبێت. باشە ئەگەر ئەو هەڵەیان دووبارە کردەوە بەرامبەرت هەڵوێستت چی ئەبێت؟ وەڵا ئیتر من حەواڵەی ئەکەم بە خوای گەورە ئیتر هەموو ئیسانێک ئەبێ بیرکاتەوە ئەگەر هەڵەیەکی کرد جارێکە نەیکاتەوە. ئەرەوەڵا. یانی جارێ قەی ناکە بەس دووبارە بوویەوە ئیتر ئەبێ دوور کەویتەوە لە. لە حەدیسیشا هەیە دوو جار سێ جار دوای دوو سێ جارەکە هەڵەی کرد ئەگەر مەجالی هەبێ لێی قبوڵ مەکە. تەواو ئیتر وردە وردە لێی دوور کەویتەوە. لەو زەدا من ئەوانتەی غومڕا ببێ بە عەقڵێتی خۆی بڵێ من ئەم شتانە یەکەم و کەس ناتوانێت جوابم باتەوە بەڵام وا نییە ئەوەی مقابلی کە جوابی ناتۆ زۆر لەوە ئەقڵتر و بەزیاترە. تویانە تەنانەت مەلاش هەڵە ئەکات یەعنی چی؟ وەڵایی هەموو ئینسانێ تووشی هەڵە بێ ئیتر پێویست خۆ ئینسان خۆ لەینەوە دروست نەبووە کە خوای گەورە دروستی کردووە ئیتر قابیلە هەمووی پێویستی بە گەڕانەوەی مێشکی ئەو زەلامە هەیە بگەڕێتەوە کە درۆکەیەکا بۆی هەڵەیەکەکا بۆ نمونە. یانی ئەکرێ هەموومان لە ژیانمانا تووشی هەڵە بین؟ هەمووی تووشی هەڵە بێ بەڵێ. باشە هەڵەیان بەرامبەر کردووی؟ هەڵە کراوە ئەرەوەڵا بەس لەوانەیە ئەو ئینسانی هەڵەی بەرامبەر کردم داوای لێبوردنی کردووە لەگەڵیا. باشە کاردانەوەت چی بووە لەو کاتی هەڵە کردنەکە؟ کاردانەوە وەڵای چییە خۆ دەبێت تەحەمول هەبێ زیاتر. تەحەمول بەکار بێنی باشترێکە لەو حەدە. بۆچی یانی سەبر و تەحەمول هەندێکی کاردانەوەی هەیە بەس تۆ ئەڵێی من سەبر هەڵەبژێرم. لەبەر ئەوەی توشی شت نەبی کابرا هەڵەیەکی کردوە لەوانەیە پەشیمان بێ لە دڵەوە. زۆر جار ئەڵێن بچوک هەڵە بکات تا ڕادەیەک ئەهوەنترە بەس گەورەکان هەڵە بکەن بچوکیش بەدوایە وەکو ئەڵێن گەورە ئاو بڕێژێ بچوکیش پێی تێ. وایە بەڵێ ئەوەش وایە بەڵێ. باشە ئەوە نمونەی کە وتویانە مەلاش هەڵە ئەکا وەکو نمونە هێناویانەتەوە کەواتە هەموو کەسێ قابیلی هەڵەیە. هەموو کەسێ بە تاکید ئەرەوڵا. وتویانە تەنانەت مەلایش هەڵە ئەکات قەدیمان ئەم قسەیان بۆچی بەکار هێنا؟ تەبعەن ئەم وشانە یا با بڵێن ئەم قسەی نەستەقانە یا ئەو پەندی پێشینانی کە هەیە کەلتوری نەتەوەیەکە لە سەردەمی کۆنا ئەوەی خوێنەوار بووە زانستی پێ بووە عیلمی پێ بووە زانا و دانا بووە زیاتر مەلاکان بوون چونکە قوتابخانە نەبوو ئەو کاتانە خەڵک لە حوجرە قورئانی خوێن و شتەکانی کتێبی خوێن و فێری عیلم و زانست دەبوو و خەڵک گەشت بەو قەناعەتە مادەم ئەم مامۆستایە خوێنوێتی و مەلایەکی بە توانایە لە ژیانا ناتوانێ هەڵە بکا بۆ لەبەرئەوەی زۆر زانا و دانایە هەڵە ناکا بەڵام لەگەڵ ئەوەشا واقعی ژیان خۆی جۆرێکە هەموو مرۆڤەکان مادەم کارەکا هەڵەش ئەکا یانی هەموو کارکردنێک هەڵەی تیایە گرنگ ئەوەیە بەخۆیا بچێتەوە دووبارەی نەکات. دواتر وتیانە تەنانەت ئەکرێ مەلاکانیش هەڵە بکەن. ئەبێ بیکا مەلاش ئەبێ هەڵە بکا چونکە مەلاش مرۆڤێکە ئینسانێکە هەر گۆشت و خوێنە وەکو هەموو کەسێ موعەڕەزە بۆ غەڵەت کردن. کەواتە هەر کەسێ بێتە ئەم ژیانەوە ئەکرێ هەڵە بکا. ئەبێت ئەبێ بیکا. باشە بۆ زۆر جار ئەبینین لەسەر هەڵەکردن زۆر سەرزەنشتی مناڵ ئەکرێ بەڵام ئەگەر گەورەیەک هەڵە بکا کەمتر ئەم سەرزەنشتەیە ئەکرێ؟ خۆی بە بیرکردنەوەی مرۆڤەکان وا بیرەکەنەوە مناڵەکە ئیدراکی لاوازە زەعیفە شت نازانێ ڕێنماییەکەن و چاودێریەکەن بۆی پێی بگەین وەکو کەسایەتێک و شخصیەتێکی جوانی لێ دەربێنن هەڵەکانی پێڵن بەڵام گەورەکان کە هەڵە ئەکەن گەورەکانی تر بۆیان ڕاست ناکەنەوە لەوانەیە تۆزێ بە قەشمەری بە گاڵتە سەرنجێکی کابرا بن وەکو کاڵفامی حسابی بۆ بکەن. زۆر جار ئەڵێن هەڵەکردنیش ئینسان فێری شتەکا لە ژیانا. حەتمی کە وایە ئینسان هەڵە بکا. جارێ وایە کۆمەڵی هەڵەکەی ڕاستەکەی تیا ئەدۆزیتەوە یعنی ڕێگەی ڕاستەکە ئەدۆزیتەوە لەبەرەوە هەڵەکردن ئەنجامەکەشی بەو جۆرە ئەبێ. کەسێک هەر کەسێک ویستی ئیشێ بکا هەنگاوێک بنێ چاوەڕێ ئەوە بێ ئاسایی بێ بەلای و هەڵەش بکا بۆ ئەوەی فێری ڕێگەکە بێ و ڕێگە ڕاستەکە بدۆزێتەوە. وایە جاری وایە تۆ ڕێگای ڕاست بە هەڵ بە چەند جار هەڵەکردن ئەیدۆزیتەوە یەعنی ئەو ڕێگایە ئەدۆزیتەوە ئیشەکەی کارەکەی هەڵە ئەکەی جارێ دوو جار دوای دەرس لەو هەڵانە وەرەگری بە خۆتا ئەچیتەوە ڕێگا ڕاستەکە ئەدۆزیتەوە. هەموو ئینسانێ مستعیدە بۆ هەڵە چ گەورە بێ چ بچوک بێ مناڵ بێ گەورە بێ هەموو ئینسانێک هەڵە هەموو ئینسانێ هەڵە ئەکا لە ژیانا لەبەر چی لەبەر ئینسان مێشکی مشەوەشە جار وایە نەفسیەن حاڵەتێکی نەفسی تەواو نییە هەڵە ئەکات. ئەکرێت تووشی هەڵە بێ. بەڵێ ئەگرێ ئەکرێت تووشی هەڵە بێ ئەوە لە حاڵەتی نەفسیەوە ڕۆیات. ئەکرێت لەو حاڵەتە مێشکی ئەو کەسە باش ئیش نەکات. مێشکی ئینسان لای لای خۆی نییە غەڵەت ئەکا هیلاکە مێشکی هیلاک بووە لەسەر عەسابە ژی بێتاقەتە زیاتر باری ئابووری و داراییش تەئسیری زۆر زۆر هەیە هەتا زۆربەی زۆربەی خەڵک لەم شارەیا تۆ بینی عایلەکان کێشەی کۆمەڵایەتیان هەیە کێشەکە لەسەر چیە لەسەر مادەیە ئەگەر ئینسان گیرفانی پڕ بێ مادەی هەبێت کێشەی نابێ یانی کەمتر تووشی هەڵە ئەبێ. کەمتر تووشی هەڵە ئەبێ یانی کوردەواری کۆمەڵ پێتی کاسەی پڕ ئاشتی ماڵە. باشە ئەڵێن زۆر جار هەڵەکردن ئینسان فێری شتیش ئەکا لە ژیانا. ئینسان کە هەڵەی کرد کە ئەبێ بە تەجروبە بۆ جارێکی دیکە ئەو شتە دووبارە نەکاتەوە. فرۆید ئەڵێ عالەمی نەفسیە فرۆید ئەڵێ دوو شت شەخسیەتی ئینسان ئەپارێزێ یەکەم ڕێی ئینسان خۆی دووەم دەوروبەرەکەی لە عایلەیە دەرەوەی دەرەوە لە ناو بازارە ئینسان برادەری خراپێ تووشی هەڵە ئەبێ دووەمیش ڕێی خۆت حسابە ڕێی خۆت لە ناو عایلەیە لە ناو عایلەشە دەوروبەرەکە و تا ئیجابی بێ ئاشتی زیاتر دەورە بینێ. یانی برادەرت کاریگەری زۆر هەیە لەسەر ئینسان ئەوەی کە هەڵە بکات. بەڵێ برادەر زۆر تاسیری هەیە ئینسانی سلبیە بەس مەسلەحەتی ئەوێ هەشە مەسلەحەتی نییە بەس لەگەڵ هینایە لەگەڵ عامایە حەز بە مەسلەحەتی برادەر هەیە مەسلەحەتی برادەرەکەی ناوێت. باشە هەڵەیان کردووە بەرامبەرت؟ من هەبووە تو کەڵە تووشی هەڵەی کردووم پەشیمان بوومەتەوە لە هەڵەکەم یانی برادەری خراپ هەیە ئینسانی باش هەیە و ئینسانی خراپ هەیە. باشە ئەی بەرامبەریت خۆت کەسێک بەرامبەرت هەڵەی کردووە؟ کەسێ بەرامبەرم هەڵەی کردووە بەس ئینسان ئەبێ خوای گەورە فەرموویە ئینسان ئەبێ لێبوردنی بێ خوای گەورە کە تۆ پەشیمان بوویتەوە لە غەڵەتێ کە داوای لێبوردنت لێ کرد عەفوو دەکا ئینسانیش ئەگەر هەڵەکە دووبارە بوویەوە. هەڵەکە دووبارە بوو ئەوە توان توانی وازی لێ بێنی واز لەو برادەرە وردە وردە دوور کەویتەوە لێی. بەڵێ ئەبێ واز لەو برادەرە بێنی کە دووەم جار هەڵەی کردووە بەرامبەرێ. بەڵام ئەگەر یەکەم جاری بوو ئەکرێ بیبوری. یەکەم جار داوای لێ داوای لێبوردنی کرد زۆر ئیعتیادیە من لەم ڕۆژانە برادەرێ عاجز بوو لێم وتم بۆ وتی وەڵایی لەسەرا چاو و ژیام و وەستاکەم وا و ئەمە وا و تۆزێ حاڵەتی نەفسیم تەواو نەبوو زۆر ئیعتیادی و بەلام و دوایی ئەمڕۆ هات پەشیمان بۆوە. خۆی پەشیمان بوو. بەڵێ خۆی پەشیمان. هەموو شتێک کۆتایی. بەڵێ کۆتایی. لە ژیان هەموو کەسێ هەڵەیەکا چۆن هەڵە ناکا. یانی هەموو کەسێ هاتە ژیان ئەکرێ هەڵە بکا. بەڵێ. باشە هەڵەیان کردووە بەرامبەرت؟ وەڵاهی کردوویانە. هەڵوێستت چی بووە؟ کاردانەوەت چی بووە لەو کاتەی؟ وەڵا عەفوم کردووە. عەفو کردن. لەبەر خاتری خوا عەفوم کردووە. بۆچی ئەوەت هەڵبژاردووە؟ ها؟ بۆچی عەفو کردنەکەت هەڵبژاردووە؟ لەبەر خاتری خوا هین هینی نییە ئیسفادەی نییە. تۆ هەقی لێکەیتەوە ئیسفادەی نییە وایە؟ یانی بەوە ئیتر شتەکە کۆتایی پێ دێ. کۆتایی پێ یەنی ئەوە باشترە. باشە ئەڵێن ئەگەر کەسێک هەڵەی کرد بەرامبەرت لێی ببورە بەڵام ئەگەر ئەم هەڵانە دووبارە بوویەوە ئەو کاتە هەڵوێست و کاردانەوەت چ بێ؟ هەڵوێستی خۆت بیەرە دەست خوای گەورە. خوای گەورە ئیتر تۆ بێرە دەست خوای گەورە ئیتر لاقە نەبێ بەسەریەوە. ئەڵێن زۆر جار هەڵەکردن ڕێگەیش پیشانی ئینسان ئەدا فێری شتیەکا. تەبعەن فێرتەکا لە هین دوور تەخاتەوە لە خراپە دوور تەخاتەوە لە شتی خراپ دوور تەخاتەوە لە ئینسانی خراپ دوور تەخاتەوە هەڵە هەڵەکردن فێرت دەکا فێرت دەکا لەو شتانە دوور کەویتەوە. ئەڵێن زۆر جار گەورەکان کە نسیحەتی تەمەن بچوکەکان ئەکەن زۆر بەجدی وەری ناگرن هەتا ئەو بچوکە خۆی هەڵەکە نەکات و هەڵەکە نەچێژێت. نابێ ئەوە شتی وا نابێت ئەبێ ئینسان خۆی لە خۆیەوە دەست پێ بکات تۆ خۆت ئینسانێکی ڕێک و پێک بە هەڵە مەکە خەڵکیش هەڵە ناکا بەرامبەر ئەگەر هەڵەشی کرد بیەرە دەست خوای گەورە. خوای گەورە ئیتر خۆی کیشەکە حەل ئەکات. ئیتر تۆ مشکیلەو نامێنێ. علیکم السلام ورحمة اللە وبرکاته اللە ربی محمد نبی. با سەلامەتی کا. وتویانە تەنانەت مەلاش هەڵە ئەکات. بەڵێ. ئەوە چۆن لێی تێگەی؟ ئەو مەلایە نییە ئەوە مەلا غەڵەت ناکا بەڵام. مەبەستی قسەکە چییە؟ مەبەستی قسەکە ئەوەیە ئەمە کۆمەڵایەتیە ئەم قسەیە ئەم قسەیە تەبعەن لە کۆمەڵایەتیە کە ئەکرێ من غەڵەت بەرامبەری ئەو پیاوە ئەکەم بەڵام ئەبێت خۆم دوایی بچم داوای لێبوردنی لێ بکەم ئەما قەسیان ئەوەیە ئێستا من غەڵەتێکەکەم بەرامبەر دەزانیت هەڵەت کردووە ئەبێ حازری دا ئینجا ئەچم بۆ لای ئەو پیاوە ئەڵێم زۆر داوای لێبوردن لێ ئەکەم ئەو پیاوە بەڕێزەکە وەستاوە. داوای لێبوردنیش هەر کەسێ بیکا پێی گەورە ئەبێت. هەچ کەسێ داوای لێبوردن بکات گوێ بگرە داوای لێبوردن بکا گەورە ئەبێ غەیری خوا لە هەموو کەسێ گەورەترە. باشە ئەڵێن هەموو ئینسانێ لە ژیانیا ئەکرێ توشی هەڵە بێت. هەموو ئینسانێ لە دنیا کە لە دایک بوو هەڵە ئەکا. هیچ ئینسانێک نیە بەبێ هەڵە. هەتا ئەزانی چی پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرموویەتی ئەزانی چی نعلە اللە علی القوم الکاذبین یعنی پیاوی درۆزن ئێمە هەموو ڕۆژێک هەموو ڕۆژە درۆەکەین هەموو ڕۆژە درۆیەکەکەم من هێم لای تۆ درۆیەکەکەم ئەڵێم من وام و ئەمەم و ماڵم نییە و سەرۆتم نییە و کەچی شێ سێ بێلایشم هەیە بابزانی کە سێ پێلام هەیە هێم لە چایخانەیەکا دائەنیشم خوا خوامە یەکێ چایەکم بۆ بکڕێ پر گریفانشم لە پارە ئەمە درۆیە. ئەمە هەم هەم خوا نەخواستە مەبەستم جەنابم نیە هەر کەسێ بیکا هەم درۆیە هەم ئەوەیشە مەلا غەڵەت ناکا کە ئەڵێن مەلا غەڵەتەکە ئەو کەسە ناماقوڵی کرد ئەڵێ مەلا غەڵەتەکە چونکێ مامۆسا مەلا عەبدولکەریمی مودەڕیس لە شەش ساڵێوە فەقێ بووە ئەو پیاوەی لێ دەرچوو کە هەموو مەلاکان ئەڵێن مامۆسا مەلا عەبدولکەریمی مودەڕیس. هەڵەیان کردووە بەرامبەری لە ژیانا؟ مەلا؟ نا نا هەر خەڵکی ئەعتیادی بەرامبەر. ئا ئەمڕۆ هەڵەیان کرد بەرامبەرم. باشە کاردانەوەت چی بوو هەڵوێستت چی بوو؟ کاردانەوەم ئەوە بوو کە کردمە شتەکە لێی بدەم و چوار پیاوی وەک تۆ گرتمیان وتیان نەیکەی. ویستت شەڕ بکەی؟ ئا ئیستا ئیستا کە هاتم ئیستا بۆیە بۆیە عەسەبیم زۆر عەسەبیشم بابزانی بەس زۆر هێوەرم کە ئێوەم بینی تۆ دەموچاوێکی گەش دەموچاوێکی ڕێک و پێک لەبەرئەوە گەنجانی ئیمڕۆ هەموویان بە ئەخلاقن، هەموویان بە ئەدەبن، هەموویان بە ڕەوشتن. بۆ نەچین لەگەڵ ئەو کاکەیشا ئاشت بینەوە؟ تۆیش بەرین و لەگەڵیشا ئاشت نەبن. لەگەڵ ئەو کاکەیا ئاشت نەبمەوە بابزانی لەبەرئەوە غەڵەتی زۆری کرد بەرامبەرم. قەیچێکا دڵت گەورە بێ، دڵت فراوان بێ. وتی خوێڕی، ئەگەر هەر کەسێ خۆی خوێڕی نەبێ بە بەرامبەرەکەی ناڵێ خوێڕی. ئەبێ دوژمنەکەت زۆر لە خۆت خۆشتر بوێ. لەبەرئەوە ئەمڕۆ ئەمڕۆ دۆستەکە لە دواوە لێتەدا دوژمنەکە ناتوانێت هیچی لێ بکا. ئیشەڵا کەسمان توشی هەڵە نەبین. ئەڵێ مریشک خۆی خۆڵ نەکا بەسەر خۆیا کەس خۆڵ ناکا بەسەریا. دەست خۆش کاک شێخ سپاس بۆ قسەکانت. سپاس بۆ کەناڵەکەتان هیوادارم بڵاوی کەیتەوە و منیش خۆم ناڵێم وەکو هاوڵاتی قسە ئەکەم بەڵام بەڵام کە ئەڵێ پێشمەرگە پێشمەرگە گیان لەسەر دەستە لەبەرەو گەنجانە لەو گەنجانە گیان لەسەر دەستیان هەیسە و من هیوادارم هەموو گەنجەکانمان هەموو پیرەکانمان عاقیبەت خێر بن پیرەکانمان و گەنجەکانمان ساڵح بن وەکو جەنابتان. نا من شێخ نیم. وتشی عومەر. نا من شێخ نیم. من مسکێنم. هەر کێوی برای گەورەی ئێمەی. نا نا من بچووکی هەموو بچووکی خۆم. بەڕێزان ئەوەی کە ئینسانە و دێتەم ژیانە ئەکرێ تووشی هەڵە بێت هەڵەکردن ئاساییە زۆر جاریش هەڵە فێری ژیانمانەکا و فێری ئەوەمانەکا ڕێگە ڕاستەکە بدۆزینەوە و ئەکرێ ڕۆژە لە ڕۆژان کەسێک بەرامبەرمان هەڵەی کردبێ و خۆیشمان بەرامبەر خەڵکی دیکە هەڵەمان کردبێ. ئەوەی کە گرنگە ئێمە لە کاتی ئەو ئەو کاتەی کە هەڵەمان بەرامبەر ئەکرێ دڵمان گەورە بێ. ئەو کەسە ڕەنگە لەو کاتە بە باشی یانی نەتوانێ بیرکاتەوە، ڕەنگە لە کاتی توڕەبوونا بێ، دڵمان گەورە بێ لەو کاتەیا هیچ نەڵێین، بێدەنگی و سەبر هەڵبژێرین، ڕەنگە ئەو کەسە زۆر جاریش دیومانە خۆی دێتەوە داوای لێبوردن ئەکا و ئەکرێ ئێمەش تووشی هەڵە بین، ئەگەر هەڵەمان کرد ئامادەیی ئەوەمان تیا بێ کە داوای لێبوردن لەو کەسە بکەین، لەبەرئەوە کەس بە داوای لێبوردن بچوک نابێتەوە بەڵکو ئەو کەسانە پێشی گەورە ئەبن. بۆیە پێشینانیش کە وتویانە تەنانەت مەلایش هەڵە ئەکا، لە قەدیم ئەو کاتە زیاتر مامۆستایانی ئاینی یاخود مەلاکان خوێندەوار بوون کەمتر توشی هەڵە بوون، بۆیە نمونەکەیان بەوە هێناوەتەوە کە هەموو کەسێک توشی هەڵە بێت تەنانەت ئەگەر مەلاکانیش بن. بۆیە لە کاتی هەڵەکردنا. دڵمان گەورە بێ و هەڵەیشمان کرد داوای لێبوردن هەمیشە لەسەر زارمان بێ تا بتوانین بەیەکەوە بە ئاشتی بژین، چونکە ئەگەر ئەو دڵگەورەیی و داوای لێبوردنە لە نێوانمانا نەبێت ڕەنگە کارەسات دروست بێ، زۆر جار لە یەکتریش عاجز بین. بەرنامەی ئەمجارەم پێشکەش کردن تا بەرنامەیەکی تر بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.